لەم دێیا بووم. بووینە دوو بنەکە، وڵاخەکانمان لە ماڵ بوو، خۆمان لەو زەمەیا بووین. کە چیماکەی لێدان کوڕەکەم هاتەوە وڵاخ داکە لە پێش چیماکەیە. لە ئەو حەوزە بوو سێ کەس باسێکیانی کوشت. خۆشمان لەو سەمەوە من هاتمەوە بە هاوارەوە لەم لاکەوەی خۆم چاوم کوێر بوو ڵێم دەرناکەن. دوایی گەڕامەوە باگەبا گەشتمەوە منداڵەکانی خۆم سواری سەیارە بووین لێرەوە ڕۆشتین چوینە گۆپاڵە کە چوینە گۆپاڵە لێ گرتیانی گرتیانی هەواڵەی سوسەیان کردین لە سوسەیە سواری زیریان کردین ئەو شەش مەکینەمان پێ بوو مەکینەی جووت لیان گرەوە دانی سواری زیریان کردین بۆ سلێمانی. سێ ڕۆژ لە سلێمانی ماینەوە ئەنجا هێنا زاری 21 نەفەریان کردین بۆ تۆپزاوە. لە تۆپزاوە منداڵەکانیان زیا کردەوە ئێمەشیان زیا کردەوە. ئیتر یەکدیمان نەدیوە. من خۆم 17 ساڵ خێزانی ماڵی خۆم سێ کوڕی بە ژماڵەوە مامۆستا زەنی. چەند ڕۆژ لە تۆپزاوە مانەوە؟ چەند ڕۆژ لە تۆپزاوە مانەوە؟ چەند مانگ؟ چەند ڕۆژ؟ هەر ئەو شەوی لێ ماینەوە. هەر ئەو شەوە. بەڵێ. ئیتر بەیانی ئێمەیان هەوایان کرد سەما کرد نازانین منداڵ سیری یا سیری نەهات. جیا کرانەوە مناڵ. نازانین سیری هات. ئەی چەندە لە نوگرە سەلمان مانەوە کاک؟ لە نوگرە سەلمان شەش مانگی لێ ماینەوە. شەش مانگ. لەو شەش مانگە وەزعتان چۆن بوو لە. وەڵا وەزعمان چۆن بوو ئەوەی بری ئەوا خراپ بوو ڕۆژی 20 کەس سەمەد لە بستە. لە بستە. ئەی تەعزیمیان داین نە ئاو هەبوو نە نان هەبوو عالەم لە بستان. ئەرێ وەڵا قوربان لێ ئەوە حاڵمان شەڕ بوو. ئێمە لە ژێر قەمان کردە قەبرێکەوە بستێ بوو. قڵێکێکمان بۆ کرد و بەتانیەکمان پیادا لە بەی فن و فن و سەگێکە بە زوو دەری دێنا دەیخوارد زەڕەش. شەش مانگمان بەو حاڵە ڕابوارد. یانی ڕۆژانە خەڵک ئەمرد لە سزنا؟ هاو هەر ماوە ڕۆژە بە 15 ئەمرد 10 ئەمرد. ئەی دوایی تۆ چۆن بەربووی کا حاجی لەوێ؟ وەڵا کاکە کردیانە پۆستە بە پێنج پۆستە هەمیان بەردەین. کولی سەرە مانگێک 100 کەسیان بەرەدە 70یان بەرەدە. وەڵا وردە وردە خەلاس بوو. دوای ئەوە هاتیتەوە بۆ ئەم دێی خۆتان؟ نا هاتینە چەمچەماڵ. بەڵێ. لەوێ ئەنجا هەندێ ماینەوە هەواڵی سلێمانیان کردین. لە سلێمانیش زۆر هیلاک بووین. وەڵا ئەنجا بردیانە چەمچەماڵ و چەمچەماڵ بەریان داین. دوای ئەوە لە چەمچەماڵ هاتیتەوە ئەم دێی خۆتان یانی چەنێ دوای ئەوە هاتنەوە گۆپتەپە و؟ وەڵا سێ ساڵ. سێ ساڵ. کە هاتنەوە وەزعی گۆپتەپە چۆن بوو یانی خەڵک وەڵا هەمووی کەلاوە بوو مەیت بوو مەیتەکانیان پێ دەرێناینەوە ئەوا لە سەر خڵایە ناوچەمانە. بەڵێ. من کوڕێکی خۆمی تیا بوو. وە ئێستا هەر عانەیشیان نەدانی. یانی دوای ڕاپەڕینەکەوە هاتنەوە گۆپتەپە. بەڵێ. ئەرێ وەڵا ئەی نانێشت.